بەناوی خوای گەورە میرەبان، خۆشەویستانم سڵاوتان لێبێت. خۆم بە خۆشحاڵەزانم لە بەرنامەیەکی نوێی دەرەوەی یاریگا دێمە لای ئێوەی بەڕێز و خۆشەویست. خۆشەویستان، لەمجارەیە حەزەکەم ئەوەتان پێ ڕابگەیەنم بەرنامەی دەرەوەی یاریگای ئەمجارە تایبەتمەندە لە سەرجەم بەرنامەکانی تر بەوەی کە باسێکی تایبەتی تیا ڕوون دەکەینەوە، کە ئەویش باسێکە کە زۆرێک لە ڕاگەیاندنەکان تا ئێستە ڕوونکردنەوەی تەواویان لەبارەوە نەداوە. پرسیارە زۆرێکە لای پرسیارگەلێک لای وەرزشوانان دروست بووە، لای بینەرانی وەرزشی دروست بووە، ئەویش چۆنێتی دەستنیشانکردنی براوەی خەڵاتی باڵۆندۆر کە ساڵانە لە ئێستایا گۆڤاری فرانس فوتبۆڵ دابەشێکە. هەروە ئەم خەڵاتە نوێیە کە ناوی خەڵاتی زە بێستە لەلایەن یەکێتی تۆپی جیهانی فیفاوە دابەش دەکرێت، کە ئەمیش مانگی یەکی ساڵی داهاتوو یەکەمین خەڵاتی ئەو خەڵاتەش لەلایەن فیفاوە دابەش دەکرێت. بۆ قسەکردن لەسەر شێوازی دابەشکردن ئەم دوو خەڵاتە بە پێویستم زانی میوانداری هاوڕێی خۆشەویستم کاکە چێنەر عەبدولقادر بکەم کە ڕۆژنامەنووسێکی وەرزشییە. کاکە چێنەر، سوپاسی ئامادەبوونی جەنابەکەم کە حەزەکەم جارێکی تر بۆ بینەران ڕوونکەمەوانێ کە کاکە چێنەر جگە لەوەی ڕۆژنامەنووسی لە ناوخۆی وڵاتا کردووە، لە دەرەوەی وڵاتیشا کردوێتی و بۆ چەند ساڵێک لە وڵاتی ئینگلتەرا و لە بەریتانیا بووە، لە نزیکەوە ڕۆژنامەنووسی کردووە. جارێکی تر سوپاسی ئامادەبوونەکەم، سوپاس کە ئامادەی ئەم بەرنامەیە بوویت. زۆر سوپاس کاک محەممەد، سوپاس بۆ میوانداریەکەت. ئێمە ئێستا لە دەرەوەی یاریگان، لە ناو یاریگانین. ناوی بەرنامەکەش وایە و هەر واقعەکەشمان وایە. زۆر سوپاس دەکەم، هیوادارین بەرنامەیەکی بەتام بێ بۆ بینەران. زۆر سوپاس. بێگومان باسی حاڵەتێکیش دەکەین کە لە دەرەوەی یاریگاوە زۆرە وروژێ، بەڵام لەسەر ناو یاریگا دابەشەکرێ. کاکە چێنەر، زۆر پرسیار هەیە بەوەی کە لە ناو ئێمەدا بەوەی کە براوەی باڵۆندۆر دابەش دەکرێ، ئەم ئەڵێ ئەم شایستە بوو، ئەم شایستە نەبوو. من سەرەتا بەوە دەست پێ ئەکەم، ئایا ئەم خەڵاتی باشترینانە چییە؟ سەرەتا باشترینم بۆ ڕوون بکەرەوانێ، دواتر بچینە سەر باڵۆندۆر بە تەنیا و ئەم زە بێستەی کە لە داهاتووا دابەشەکرێ بە تەنها. زۆر سپاس. ئێمە هەموومان ئەزانین کە تۆپی پێ یارییەکی بە کۆمەڵە. بۆیە وەکو یاریەکانی تری بە کۆمەڵیش دیاریکردنی باشترین یاریزان قورسە تایە. بۆیە ئەکرێ هەر ئەبێت باشترین یاریزانیش هەبێت لە جیهانە بۆ ئەوەی کە بزانین کام ئەستێرەیە زۆرترین جوودی کردووە لە ماوەی ساڵی ڕابردووە، باشترین ئاستی پێشکەش کردووە. لەبەرئەوە گرنگە لە ساڵی 1956ەوە گۆڤاری فرانس فوتبۆڵی فەرەنسی تۆپی ئاڵتونی دانا بۆ باشترین یاریزانی ئەوروپی. هەتا ساڵی 1995 سەرەتا بۆ ئەوروپی بۆ ئەوروپی بوو. تا ساڵی 1995 بوو بەوەی کە یاریزانی خولەکانی ئەوروپا، باشترین یاریزان لە خولەکانی ئەوروپایە. لە ساڵی 2007 بوو بە باشترین یاریزانی جیهان هەر فرانس فوتبۆڵ، یعنی سێ مەرحەلەی تا ئێستا بەخۆیەوە بینیوە. لەو ساڵەی کە ریکاردۆ کاکا یەکەم تۆپی ئاڵتونی بردەوە. دواتر لە 2010 لەگەڵ فیفا یەکیان گرت، ئێستاش 2016 جیا بۆ تۆ لە فیفا. ئەمە بە کورتی مێژووی فرانس فوتبۆڵ. زۆر باش. فیفاشمان هەیە لە ساڵی 1991ەوە خەڵاتێک ئەداتە باشترین یاریزانی جیهان. بەڵێ. سەرەڕای جیاوازی میکانیزمی هەڵبژاردنەکانیان، ئەمیش لە ساڵی 2010 لەگەڵ فرانس فوتبۆڵا یەکەگرن تا ساڵی ڕابردوو. لەم ساڵدا فیفا خەڵاتەکەی جیا کردەوە و هەردووکیان جیا بوونەوە و فیفا ناوێکی نوێی ناوە لە خەڵاتەکەی کە ناوی ناوە زە بێست. زۆر باشە. دەبینین لەملاولا زۆر باس دەکرێت لەوەی کە ئەم خەڵاتە چۆن دابەشەکرێ، ئەم خەڵاتە چۆن دابەش ناکرێ. من حەزەکەم سەرەتا لەسەر فرانس فوتبۆڵ بوەستین، دواتریش پرسیارێکی گرنگ بکەم لە نێوانی خۆڵدانمان بۆ زە بێست. لەو کاتە پرسیارێک هەیە کە زانین کام خەڵاتیان گرنگی زیاترە. ئەمەوێ بزانم خەڵاتی فرانس فوتبۆڵ چۆن دابەش دەکرێ و ئەهمیەتی ئەم خەڵاتە لە کوێدایە؟ خەڵاتی فرانس فوتبۆڵ پشت ئەبەستێ پێش هەموو شتێ ئێمە بێ ئەوە بزانین خەڵکێکی زۆر میکانیزمی دیاریکردنەکان هەیە، بەڵام خاڵێک نەنووسراوە بڵێ تۆ ئەبێ بەم شێوەیە دەنگ بەی، واتە ئازادی دەنگدانە. فرانس فوتبۆڵ لە هەموو جیهانە، هەموو وڵاتەکان ڕۆژنامەنووسێک دیاریە کات فۆرمێکی بۆ نێرێ ئەڵێ بەڕای تۆ سێ باشترین یاریزانی جیهان لەم لیستەی کە بۆمان ناردووی یەکەم و دووەم و سێم هەڵبژێرە. هەر وڵاتە و ڕۆژنامەنووسێک پێشتر کە لە ئەوروپا بۆ ئەوروپی و دوایی هەموو جیهان، واتە ئاسانترین شێوە هەموو وڵاتێک نوێنەری ڕۆژنامەنووسێک دیاری ئەکرێ لە ڕۆژنامە بێ، لە تیڤی بێ، لە سایت بێ، لە هەر شوێنێ بێ ڕۆژنامەنووسە بەناوبانگەکەی وڵاتەکە دیاری ئەکرێ بۆی کە. ئەم ڕۆژنامەنووسە دەنگ با بەوەی کە بەڕای ئەو کێ باشترین یاریزانی جیهانە لەو لیستەی کە فرانس فوتبۆڵ بۆی دیاری کردووە. واتە لیستێکی 23 یاریزانی یان زیاتر جاری وایە دیاریەکات تۆ بێ دەنگ بی بە یەکێک لەم بە سێ یاریزان لەم لیستەیە یەکەم و دووەم و سێم دیارەکەی دواتر یەکەم پێنج خاڵ وەرگێت دووەم سێتر ئاوایەتە خوارەوە. مە میکانیزمی هەڵبژاردنەکەیەتی هەتا ساڵی 2009 لەگەڵ 2016 واتە هیچ داتا هیچ داتایەک نایە بە تۆ بڵێ ئەم شتانە لە بەرچاو بگرە پێت ئەڵێ تۆ پێت وایە ئەمە چۆن کێ باشترینە. واتە ئەو هەڵبژاردنەی فرانس فوتبۆڵ کامل دەنگدانە، پێوەرەکانی تری بردنەوەی نازناو دەستکەوت ئەم پێوەرانە لەبەرچاو ناگیرێ؟ کاتێک من ڕۆژنامەنووسم بۆ نمونە باڵندۆر پرسیارم لێکا ئێستا لە ساڵی 2007 بۆ نمونە پێمەڵێ لای تۆ باشترین یاریزانی جیهان کێیە؟ منیش بیرەکەمەوە ئەڵێم عادەتەن هەموومان واین لە تۆپی پێ ئەڵین کێ براوە بووە ئەگەر تۆ بیر بکەیتەوە لە هەموو یانەکان لە هەموو یاریزانێک ئەمە زۆر قورسە بێ ئەبێ سەی براوەکان بکەی خۆی ڕاستە هەندێک تیپ هەیە ئیتر نازناو شتەکان یەکلایی ئەکاتەوە مە واقعە سێ خولە بەهێزەکانی ئەوروپاکەم سێ خولە بەهێزەکانی جیهانەکەم بۆ نمونە ساڵی 2007 سێی خولی ئیتالی ئیسپانی ئینگلیزی ئەڵمانی یەکەم 2007 جامی ئەوروپام نییە جامی جیهانیم نییە سێ خولی یانە پاڵەوانەکانەکەم کە گرنگترین خولە لە سەرانسەری جیهانە ئەبینم بۆ نمونە میلان نازناوەکەی بردووە لای من کێ باشترین یاریزانی میلانە دەنگێن بە کاکا بۆ نمونە ساڵی 2002 مۆندیالم هەیە من سەیرەکەم کێ مۆندیالی بردووە بەڕازیل کێ گۆڵکەرە ڕۆناڵدۆ دەنگ بە ڕۆناڵدۆ ئەم ئەمە واتە پێوەرێکی ڕۆژنامەنووسم لەسرم ئەکەوێت بۆ نمونە لە بەریتانیا لە ئینگلتەرا ئەو ڕۆژنامەنووسی کە هەڵبژێرا بە بەردەوامی هنری وینتەرە کە لە ڕۆژنامەی دەیلی مێڵ ئەنووسێ سەرۆکی بەشی وەرزشیە هەموو ساڵێک کە دەنگەیات ئەڵێ من دوایی مقالەیە بڵاوەکاتەوە ئەڵێ من بەم پێوەرانە دەنگم ما واتە ڕۆژنامەنووس لە بەرامبەر ئەرک ئەرکەکەیە چۆنەڵی پێویستی بەوەیە کە ئەوە لە بەرچاو بگرێ کە پێویستە بە وردی ئەو ماوەی دوانزە مانگی ڕابردوو چاودێری شتەکانی کردووە لایەنی حەق بگرێ ناکرێت بڵێ وەڵام من دەنگیان بۆوانی ڕووی لە بەروی ئینگلیزیە. ئەم ئەوە ناکا لەبەروی لەسەری ئەکەوێ ڕۆژنامەنووسێکی موحتەرەمە لە جیهانا بەناوبانگە دەنگەیا بەوەی کە پێی باشترینە بۆیە کەمترین بە بڕوای من ڕەخنە بەردەوام ڕووبەڕووی باڵندۆرە بێتەوە لەبەروی پێوەرەکە لای باڵندۆر باشترە. زۆر باشە ئەو دەنگدانەی کە دەدرێ لە سەرەتای وەرزەوە بۆ نمونە بینیمان دەنگانەکان لە ڕێی تۆڕە کۆمەڵاتیەکانیش بڵاو بوونەوانێت تۆ دەتوانیت باشترینی جیهان هەڵبژێریت ئەمە تا ڕادێک لە کۆمەڵ لە تۆڕە کۆمەڵاتەکان زۆر بڵاو بوو بۆ ینی لە ئینستاگرام لە فەیسبوک لە هەمووی هەبوو تا چەند ئەمە ئیشی پێکرا لەلایەن فرانس فوتبۆڵەوە. بە هیچ شێوەیەک کاریگەری نییە ئەوەی گرنگ بێ ئەوەی حساب بکرێت دەنگی ئەو ڕۆژنامەنووسەیە فۆرمەیە کە پڕیەکاتەوە دواتریش بۆ نیازپاکی فرانس فوتبۆڵ بۆ بەیانە ناوی ڕۆژنامەنووسەکان بڵاوەکاتەوە و دەنگانی کە پێیان ناوە فڵان ڕۆژنامەنووس لە کوێ لە کوێ دەنگی یاوە بەوە ئیتر هەند هەندێ وڵات هەیە فۆرمەکە ناگێڕێتەوە کێشەیە بەڵام بە شێوەیەکی گشتی پێم وابێ ئەمساڵ 170 ئەوەنە ڕۆژنامەنووس دەنگی یابوو دەنگەکانیشمان بینی و ئاشکرا کرا و هیچ ناڕوونیەکی تیا نییە. وەک ئەوەی کە بیرمان بەرنامەیەکم لەگەڵ جەنابتا کرد لە ڕیزی باشترینەکانا، زۆرێک لە یاریزان و کاپتنەکان ڕەخنەی ئەوەیان هەبوو کە دەنگەکانیان ئاڵوگۆڕی پێکراوە. ئەوە خەڵاتەکەی فیفایە. ئەوە کە لە فیفا دەنگانەکان جیاوازە بۆ منە لە فیفا تا 2009 تا 2009 لە فیفاە کاپتن و ڕاهێنەری هەڵبژاردنەکە هەڵبژاردەکانی جیهان ئەوان دەنگیانە بە باشترین یاریزان ئیتر یەک دوو کاپتن یەک دوو ڕاهێنەر قسەیان کرد کە ئەوان دەنگەکانیان دەستکاری کراوە و ئەمانە ئیتر دوایی فیفا هەندێکیانی بڵاو کردووە کە ئەو فەرمی بەم شێوەیە پێگەیشتووە ئیتر نازانم خەلەلەکە لە لە فیفاوە بوو یان لە لە خۆیانەوە بووە. زۆر باشە ئێستا یانی یەکلا بینەوە لەوەی لە سەر باڵۆندۆرە تەنها ڕۆژنامەنووسانی وەرزشی ئەوانەی کە لەلایەن وڵاتانەوە دەستنیشان کراون براوەی باڵۆندۆر دیاری دەکەن. بەڵێ. زۆر باشە. پرسیارێک کە لە کاتی ڕیکلامکردنی ئەم بەرنامەیە بۆم دانرابوو سەبارەت بە باڵۆندۆری ئەمساڵ بەوەی کە ڕۆناڵدۆ شایستەی بردنەوەی خەڵاتەکە نەبووە. بە بڕای من پێش ئەوەی بگەینە سەر ئاخیر دانە کە ڕۆناڵدۆیە بێ باسی ئەو بکەین کە گۆڕانکاری لە مێژووی ئەم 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 نازناوانەیە کراوە واتە مێژۆکەی بە چەند مەرحەلەیەک تێپەڕیوە ئەتوانین بیکەین بە دوو مەرحەلەی سەردەمی پێش مێسی و ڕۆناڵدۆ و سەردەمی دوای مێسی و ڕۆناڵدۆ. زۆر باش. ئەگەر ئێمە بچینە سەر باڵۆندۆر پێش مێسی و ڕۆناڵدۆ لە 2009 بەدواوە کە ڕۆناڵدۆ 2008 و مێسی 2009 بردویانە ئەو کاتە کە لە باڵۆندۆر باسی فرانس فوتبۆڵەکەین وەکو گوتم پێوەرەکان زیاتر نازناو بوو نەک پێوەر ئەوەی کە دەنگ خەڵک دەنگی پێ بە شێوەیەکی گشتی نازناو بوو هەرچەنە هیچ شتێک 100% دقیق نیە هەندێک جار ڕخنە هەبوو شت هەبوو بەڵام ئەمە وا هات لە دوای مێسی و دەرکەوتنی مێسی و ڕۆناڵدۆ لە دوای 2010 بە تایبەتی پێوەرەکان بە بڕای من گۆڕانکاری بەسەر هاتووە. پێش ئەوەی بچمە سەر ئەم دوو یاریزانە بە تایبەتی ئەبێ من زۆر ڕوونی بێڵم کە من هیچ لایەنگریەکم نییە بۆ ئەم دوو یاریزانە. تۆپی پێم زۆر زۆر خۆشەوێ پێویستە لەسەرم کە ئەم دوو یاریزانشم زۆر زۆر خۆش بێت چکم ئەمان جوانێکی زۆریان ناوە بە تۆپی پێ. ئەوە متعە لەم دوو یاریزانە بینە کە هاندەری هیچیان نییە. بە بڕوای من لەبەرئەوە هیچ گومانێک نییە لەسەر ئەم دوو یاریزانە، بەڵام کۆمەڵێ هۆکار کە دوایی وردە وردە ئەچینە سەری وای کردووە کە ئەم دوو یاریزانە نازناوەکان لە ماوەی هەشت ساڵی ڕابردووە داگیر بکەن کە هەندێک نازناو positive ە هەندێکیش negative ە. ئەم دوو نازناو وای کردووە لەبەرئەوە ئەم دوو یاریزانە نازناوەکانیان داگیر کردووە. کاتێک کە خۆیان واتە شتەکە وای لە تۆ لە بینی ئەم دوو یاریزانایە ساڵێک شایستە بوون ئەم یاریزانە نازناوەکەی بردووە بەپێی شایستەی بەپێی نازناوەکان بەپێی ئەو جودی کە کردوێتی بەڵام ساڵی واشەمان هەیە کە هەردووکیان زۆر باش نەبوون هەر باشترینەکە لە بین هەردووکیان هەڵبژێراوە دوو نمونەی زۆر وازحمانەیە 2010 2012 دوای چینە سەری. زۆر باشە ئێستا. ئەگەر باسی ئەخیر دانەشان بکەین بە بڕوای من ڕۆناڵدۆ شایستە بوو بەو پێوەری کە من بڕوام پێیەتی ئەبێ سەیری تیپی براوە بکرێت سەیری باشترین یاریزانی تیپی براوەکان بکرێت. لەسەر ئاستی تاکیش لە ڕیاڵ مەدریدا لە ڕووی تۆمارکردنی گۆڵەوە ڕۆناڵدۆ شایستەترین بوو. بەڵێ. زۆر باشە. باشە من لەوە دەپرسم لە نێو باڵۆندۆر و زە بێستە کام خەڵاتیان گرنگترە لە ئێستەیە؟ دواتر بچینەوە سەر باسی ڕابردوو. هەر بە شێوەیەکی گشتی بیڵێین ئەمە بە هەڵە لە میدیای کوردیا من زۆر بەداخۆم بڵاو بۆ تۆ کە باڵۆندۆر هیچ گرنگیشی نەما بەو پێی کە فیفا لی جابووە من کۆمەڵی خاڵم نووسیوە ئەی سەلمێنێ کە باڵۆندۆر لە ڕابردوو لە ئێستاشا لە خڵاتەکەی فیفا باشترە ئەمە بۆچوونی خۆمە بە پشتبەستن بە کۆمەڵێ داتا لەوانەیە کەسێکی کە بۆچوونێکی جیاوازی هەبێ بەڵام دواتر داتاکان بڕیارەیە کامان دقیقترین لە قسەکانمانە. باڵۆندۆر گرنگترە بەو پێی مێژوویەکی زۆر دوورودرێژ هەیە لە 56 ەوە تا ئێستا. بۆتە ڕەمزێک بۆ باشترین یاریزانی جیهان. ئەمە خاڵێکی کە. خاڵێکی کەمانەوەیە وتم میکانیزمی دیاریکردنی باڵۆندۆر باشترە لە میکانیزمی دیاریکردنی مەبەست لەوەیە لە میکانیزمی دیاریکردنی باڵۆندۆرا پارێزبەندی هەیە لەوەی کە بەربڵاوی نییە لە ئەو کەسانەی کە باشترین دیاری وەکو وتم ڕۆژنامەنووسەکە لە ژێر لێپرسراوێتیکی زۆر گەورە ئەبێت دەنگێکی حەقیقیەوە بەڵام ئەگەر من سامێل ئیتۆ بم کاپتنی هەڵبژاردەی کامیرۆن بم لە یانەی بەرسەلۆنە ناتوانم دەنگ بە مێسی نەیەم. بڕۆن سەیری ناوەکان بکەنەوە نەک بۆ مێسی بۆ نە ڕامۆسیش بۆ ڕۆناڵدۆ بایدۆ هەندە لەگلانی گرتووە. کاپتن و ڕاهێنەری هەڵبژاردەکان دەقیق نین لە دەنگدانا. ئەمە قسەی لە خۆمەوە ناکەم با بچینەوە سەر ئەو ناوانی کە دەنگیان ناوە زۆربەی کەسەکان پیرلۆمان بینی بوفۆنمان بینی چەندین هاوڕێمان بینی بۆ هاوڕێکەی دەنگەیە. هیچ گومانی تیا نییە. یواکیم لۆڤ لە دوامین دەنگانیا ئەڵێ ئۆزێل و تۆنی کرۆس، ئۆزێل، مانوێل نوێرم دیاری کردووە. بڕۆ سەیری هەموو ئەوانە بکەرەوە هاوڕێتی زۆر زۆر تیایە. ئاردا تورانیش نمونەیەکە لەوانەی کە پێشتر دەنگی یابوو بە ڕۆناڵدۆ بەڵام هاتە بەرشلۆنە دەنگی یا بە میسی. زۆر زۆرمان هەیە زۆر زۆرمان هەیە 2006 من پێکەنینم بە دەنگدانی هاکان شکور هەبوو باشترین یاریزانی جیهان دەنگی بە نێستا هەبوو. نێستا مۆندیالێک یاری کرد و دووچاری پێکان هەبوو ماترازی هاتە جێگەی ئەو بوو ئیتاڵیا مۆندیالی بردەوە نێستا باش نەبوو بەڵام ئیتر ئەمە واقعەکەیە جا بڕۆ سێ ئەو وڵاتانە کە من لە توانای یاریزان کەم ناکەمەوە یاریزان ئیشی یاریکردنە گرنگی بە خۆیە گرنگی بە ڕاهێنەر بە ڕاهێنەر گرنگی بە کاری خۆی ئەیە ئەوان زۆر سەرقاڵن بە یاریکردن بە ئاستی خۆی بە درێژایی ڕۆژ مەشقەکە یارییەکە شەو لەگەڵ خێزانیە بەڵام ڕۆژنامەن مەشغوڵن ماڵ و مناڵ ناتوانێت ئەو تەرکیزە زۆرەی لەسەر یاری تر هەبێ ڕۆژنامەنووس ئەتوانین بڵین ئەو professional انە حەز ناکەم وا بکەین بڵێن ڕۆژنامەنووس لە ئۆکو لەگەڵ ڕێزما جیاوازێکی زۆر زۆر هەیە لە ڕۆژنامەنووس لای خۆمان و لەگەڵ جیهانیەکانە من باسی professional ە جیهانەکانەکەم. ئەوان زۆر بە وردی بڕیارێن ئەوان یەک خولەکەی ئێستا یاری سوپەری ئیتالی کۆتایی هاتووە بەو زەردەخەنەیە بۆ زەردەخەنەیە زانی شێ بردێتیەوە. بەڵێ. دەست خۆش بۆ هاوکارانم. بێگومان لە دوای ساڵی 2011 مەی یەکەم نازناوی میلانە. زۆر پیرۆزە لە تۆ لە هاندەرانی میلان برایەکم هەیە هاندەری میلانە. سپاس بۆ هاوکارانم. تاوان ئەمە یەکەم نازناوی میلان لە دوای ساڵی 2011. پێش ئەوەی ماڵەوە بەجێ بێڵم تا گەیشتم تا گەیشتم ئێرەم میلان باشتر بوو بە تایبەتی گێمی دووەم. ئاسان جاران شایستە بوو. پیرۆزە دووبارە. زۆر باشە سپاس بۆ هاوکارانم. بێنەوە. هاتینەوە سەر کاپتن و ڕاهێنەرەکان وەکو وتم ئەوان تەرکیزیان لەسەر یاریکردنە دەنگدان ئەوەی کە کاری داتا و وردەکاری و چاودێریکردنی وردی هەموو جیهان و تۆپی پێ بەگشتی ڕۆژنامەنووسانە ئەمە بۆ منە منەیڵێم بەڵام گەلم بالەگی لە دوایین وتاریا لە سکای سپۆرتی بەریتانی باسی ئەوەی کردووە ئیش ئەڵێ ڕۆژنامەنووسان وردترن لە هەڵبژاردنە واتە من وتم ئەوکوتم میکانیزمی باڵندۆر گرنگترە گرنگترین خاڵ کە لە هەمووی بە بڕای من گرنگترە تۆ ئەکرێ پێدوا بێ خڵاتەکەی فیفا پێش 2009 گرنگتر بۆ لەوەی باڵندۆر بەڵام من وەڵامێکم پێ بۆ ئەمە ساڵی 2010 فیفا ڕازی بوو لەگەڵ باڵندۆرا خڵاتەکەی بک بە یەک زۆر باش باش ئەم ڕێککەوتنە لەسەر چ بنەمایەک فیفا خڵاتەکەی خۆی لابرد واتە خەڵاتی باڵندۆر مایەوە ئەگەر خەڵاتەکەی من گرنگتر بێ ئامادە نیم خەڵاتەکەی خۆم لابەمی تۆ بمێنێتەوە ڕاست. باڵندۆر ناوەکەشی نەگۆڕا تەنها یەک فیفای بۆ زیاکرا فیفا باڵندۆر. واتە واتە ئەگەر بێت و من و تۆ ڕێککەوتنێ بکەین بۆ نمونە من سارێکی کۆن نەبێت تۆ سارێکی تازە بێ هەتومان بیفرۆشین ناکرێ من دیع بۆ نمونە ئەو ڕێککەوتنە نابێ ئیلا ئەبێ گرنگەکەیان بمێنێتەوە ئەویکان ئەتوانم بڵێم من بڵێم خەڵاتەکەی فیفا لە 2010ەوە لە ناو خەڵاتی باڵندۆرە توایەوە نەما ئێستا کەی ماڵین ڕۆناڵدۆ چوار باڵندۆری هەیە ئاماژە بە بەوەی پێش 2010 کەین و لەگەڵ ئەم ئەم سیانەی ترە گرنگیکی زۆر بۆی فیفا ناین بەڵام لە یەکگرتنەکەیە باڵندۆر لێرە غەڵێنێکی کرد غەدرێکی لە خۆی کرد بەو پێی سێ کەس سێ کۆمەڵە خەڵک باشترین یاریزانی جیهانیان دیاری کرد 2010 تا 2015 هەموو ڕۆژنامەنووسان لە جیهانا یەکی ڕۆژنامەنووسێک لە هەر وڵاتێک کە ئێمە نزیکەی 200 وڵات کەمترمان لێرە کە لە فیفا ناسراوە کاپتنی هەموو هەڵبژاردەکان ڕاهێنەری هەموو هەڵبژاردەکان واتە دوو بەرامبەر بە یەکی باڵندۆر واتە خەڵاتەکەی فیفا دوو کۆمەڵە خەڵکی هەبوو واتە گەر بە 200 حسابی کەین بۆ نمونە 200 400 بەرامبەر بە 200 باڵندۆر 200 ڕۆژنامەنووسی جیهان 200 کاپتن 200 ڕاهێنەر کەواتە دەنگی 400ەکە زیاتر لە 200ەکە ئەمە یەکلایی ئەکاتەوە هەر بۆ سەلماندنی ئەم قسەیە ساڵی 2010 ئەگەر دەنگەکان جیا بکەینەوە ئەو کەسانی دەنگیان بە ڕۆژنامەنووسەکان بە دەنگی ئەوان شنایدەر ئەبوایە بوایە بە براوەی باڵۆن دۆر ئەگەر جیا بوونایە بۆ نمونە بەڵام شنایدەر چوارەم بوو 400 دەنگەکەی کاپتن و ڕاهێنەرەکان مێسی پێشخست 2013 ڕێبیری بە دەنگی ڕۆژنامەنووسان لەگەر حسابیکەی بە تەنها ئەبۆ خاوەنی تۆپی ئاڵتونی بەڵام بە دەنگی کاپتن و ڕاهێنەرەکان ڕۆناڵدۆ بووە خاوەنی نازناوەکە واتە بە بڕوای من ئەو یەکگرتنە ئەو پێنج ساڵە لە زەرەری لە دەنگدانە لە زەرەری باڵۆندۆر بوو. زۆر باشە یانی تۆ ئێستا کۆکی لەسەروی کە بڵێی بۆ نمونە با من باسێک لەوە بکەمەوە گەر بگەڕێنەوە بۆ ڕابردوو باس لە ئەم خەڵاتی فیفا کە دابەش دەکرا هەروە خەڵاتی باڵۆندۆر یانی ئەوەی گرنگ بوو خەڵاتی باشترین یاریزانی جیهان گرنگیەکی زۆر زەقیە بوو یانی من بیرمە ساڵی 2006 کاتێک کاناڤارۆ بردیەوانێ ئەو خەڵاتە ئیتالیا چەند بە گرنگی سەیری خەڵاتەکەی کرد، ڕۆناڵدینۆ و زیدان چەند بە نیگەرانییەوە لە لەدەستدانی ئەو خەڵاتەیان ڕوانی بەتایبەت زیدان کە دوا ساڵی یاریکردنی بوو. ساڵی 2007 کاکا بردنەوەی باڵۆن دۆر هەروا ئەوەشی بە گرنگ وەسف کرد هەتا کاکا ئەڵێ من براوەی کۆتا خەڵاتی ڕاستەقینەی ئەو خەڵاتانە. بڕۆ سەیری search بکەن. من بزانم ئەمە ئەو خەڵاتی پێشوو جیاوازیە لەگەڵ ئەم خەڵاتانەی بڕۆ سەیری مێژوو بکە بەدوایە بگەڕێ ڕۆژنامە جیهانەکان بگەڕێ ئەڵێ بەناوبانگترین خەڵاتی تاک لە تۆپی پێیا باڵندۆرە واتە ئەم خەڵاتە خەڵات لەسەر ئاستی تاکە لەسەر ئاستی تاکە کەسا باڵندۆرە کە ئاخیر شتە کە یاریزان دوای هەموو نازناوی لەگەڵ یانەکە ئەوێ پێی بگات شتێکی زۆر گرنگە کە ئەمێنێتەوە لە مێژوو بڕۆ سەیری یاریزانەکان کە بڕۆ search ێک بۆ ناوی یاریزانە بکەی بینی ئەوەی تۆپی ئاڵتونیە یەکسەر دێتە پێشەوەی search ەکە بۆت ئەوە زۆر گرنگە. من ناڵێم ئەوانەی کە لە ڕابردووە دراوە باڵندۆر 100% ئەگەر بیرت بێ فیگۆ و هەنێ یاریزان نەبوون بۆ نمونە فیگۆ پاڤل نەدڤید براوەی خەڵاتی تۆپی ئاڵتو نەبوون. بەڵام زیدان یا ڕۆناڵدۆ یا ڕیڤاڵدۆ خەڵاتی باشترین یاریزانی جیهانیان نەبردەوە. لەو کاتانەیە باس لەوە کرا گوناحە ئەم یاریزانە تێپەڕ بوو براوەی ئەم خەڵاتە جیهانیە نەبوو. هەندێک جار ساڵەکان پێش و پاش کەوتووە. بۆ نمونە فیگۆ، مایکل ئۆین، نێدڤد. نێدڤد یەکێک بوو لە یاریزانە زۆر باشەکان بەڵام خەڵاتی فیفای نییە. باڵندۆری هەیە، مایکل ئۆین بە هەمان شێوە. بەڵام لە بەرامبەردا فیگۆ و زیدان و ڕۆناڵدۆ ئەمانە زیاتر هەردوو لایەنە بوو بەڵام خەڵاتەکەی فیفایان لەو لە فیفاکە زیاتر بوو لە ڕۆناڵدۆکە بەڵام ئیتر لە باڵندۆرەکە جیاوازیەکە لێرە بوو بەڵام بە شێوەیەکی گشتی ئەمە پێوەر بوو. حەزەکەم بین دوای بین دوای 2000 سەردەمی مێسی و ڕۆناڵدۆ گۆڕانکاریەکان ئەو باس بکەین. زۆر باشە. ئەمە باسمان لە ڕابردوو کرد بە باسێکیش لەوە بکەین کە دواتر لە خەڵاتی زە بێستا بەڵام ئەگەر دوای 2010 بینەوە سەر پێوەری جیاکردنەوەکە بەو پێوەری کە جەنابت باست کرد بەوەی کە باڵۆندۆر زەرەرمەند بوو لە ڕووی دەنگانەوە بەڵام فیفا لەو ڕووی ڕووی مەعنەویەوە ئەو بەڵام باشتر بوو. لە ڕووی ناوەوانەیە باڵۆندۆر ئەوەی سەلماند. لێرە پرسیارێک هەیە ئایا ئەم خەڵاتەی باڵۆندۆر دەیدا بۆ نمونە ئەمڕۆ ڕۆژنامەی گاردیانیش خەڵاتی باشترین جیانی یاوە بە کریستیانۆ ڕۆناڵدۆ ئایا ئەکرێ خەڵاتی ئەم ڕۆژنامەنانە وەکو یەک سەیرکە وەک ئەوەی ئێستا باس ئەکرێت کە بەهۆی ئەوەی فیفا لە باڵۆندۆر جیابۆتەوە ئەو قیمەتەی نەما؟ من لەگەڵ ئەو قسەیان نیم لە ئەوروپا شتێک هەیە کە ئەوان زۆر بڕوایان پێیاتە بڕوایان پێیانە کللتوری وڵاتەکە شتێک کە ئەمێنێتەوە لە کیشوەرەکەیان شتێکی کۆن دایمە گرنگی زۆر زۆری هەیە وەکو وتم باڵۆندۆر ڕاستە خەڵاتی گۆڤارێکە بەڵام بناغەیەکی باشی داکوتاوە بۆ بە ڕەمزێکی گرنگ لە ڕووی ڕیکلامەوە لە ڕووی هەموو شتێکەوە ئێستا بۆ نمونە لەسەر ئاستی لاوان ئێمە تۆتۆ سپۆرتمان هەیە کە باشترین یاریزانی لاو ساڵانە ئەیا ئەمیش ناوێکی گرنگیە لە بەروی تاکەت لە ئێستادا ئەم ئەمە زۆر گرنگە لەبەرەوە کۆنترینەکە وەکوتم میکانیزمەکەی وای کردو کە ئەمە باشترین بێ. خۆ سایتی گۆڵیشە یا مارکاشە یا گازێت ئەم ئەم ڕۆژنامەکان ئەو شتانیان هەیە بەڵام لە ئێستادا بەپی ئەوەی کە بینیومان ئەی خوێنینەوە گرنگترینە ئەگەر ئەگەر ئەم خەڵاتە گوتم گرنگ نەبێت دەبا فیفا بچێت لەگەڵ ئەوی گاردیانە یەک بگرێ و ئەوی گاردیان بکە بەی خۆی و بڵێ ئەوی گارد بۆ نمرە ناوی بنێ گاردیان فیفا best یان شتێکی وانە بۆ فیفا بەو گەورەی خۆی کە خاوەنی تۆپی پێ هەموو شتێکی هەیە یەت لەگەڵ گۆڤارێکە ئەوێ یەک بگرێ ئەڵێ وەرە تۆ خەڵاتەکەی تۆ هەموو شتێکی تۆ بەس ناوی من بخە ناو prize ەکەوە ناو خەڵاتەکەەوە کەواتە ئەمە گەورەی ئەو خەڵاتە زۆر بەسەلمێنێ. مناقەشەیەکم خوێنەوانێ لەسەر ئەوەی کە ئەو گۆڕانکاریانەی کە جانی ئینفانتینۆ لە دوای وەرگرتنی پۆستەکەی پلاتەرۆ کردێتی بەوەی کە تا ڕادەیەک پلاتەر تاوانبار ئەکرێ بەوەی کە لە بەرامبەر شتێکدا لە وەرگرتنی لە فرانس فوتبۆڵ ئەم سوکایەتی بە فیفا کردووە خەڵاتەکەی ناوەتە ئەو خوارەی وەکوی تۆش باسیەکەی تەنانەت لە خەڵاتەکەیا دەوترێت فیفا باڵۆندۆر یعنی باڵۆندۆر هیچ گۆڕانکارێکی نەکردووە لە کاتێکدا بە دڵنیاییشەوە کە ئینفانتینۆ ڕاستەوخۆ کە هاتەوانێ لەم خەڵاتە جیا بە دڵنیاییشەوە بۆ نمونە تۆ ئەزانی شێوازی زە بێست چییە بۆ ئەمساڵ؟ وتێ بۆی گەڕاوم نەمدۆزیوەتەوە. بەڵێ. کەواتە دڵنیا من دڵنیام ناشزانم چیە بەڵام فیفا شێوازێکی تر لەوانەیە بڵم شتێکی کە پێشتر شتێکی لاکێشەیی بوو بەڵێ. لەوانەیە خەڵاتێکی تر دابێنێ. شتێکی لاکێشەی ئاڵتونی بوو. ئێستا لەوانەیە شتێکی تر دابێنێ کەواتە وەک گۆڕانکاری گۆڕانکاریی گەورەیە تۆ واز لە دیزاینی خۆ بێنی بچی بۆ دیزاینێکی کە واز لە ناوی خۆ بێنی بچی بۆ ناوێکی کە ڕاستە ڕێککەوتنێکی مادی گەورە لە نێوان گۆڤارەکە و فیفایا هەبووە ئینفانتینۆ هاتووە لەسەر لەگە گۆڤارەکە مناقشەی کردو بەڵام وردەکاریان ناو ئەڵێ لەسەر دارایی پارە لەسەر ڕێ نەکەوتین کە درێژە بە ڕێککەوتنەکەمان بین. زۆر باشە لەسەر ئاستی یاریزانان ئایا خەڵاتی باڵۆندۆر و زە بێست کامیان گرنگی هەیە ینی دەبینین من باسی ڕابردووەکەم ڕابردوو باشترین یاریزانی جیهان زۆر بە گرنگی یانی ئەو مەراسیمە دەبینین با با من هەر لە مەراسیمەکەەوە پێیا بڕۆم ئەو مەراسیمەی کە کرا بۆ باڵۆندۆر پرسیارێکی زۆر مەراسیمێکی زۆر سادە بوو لە کاتێکدا دەبینین مەراسیمی باشترینی جیهان پێشتریش هیچ مەراسیمێکی باڵۆندۆر بە قێم پێ ساڵە ڕێزی لێ ناگیرا کە دەکرا بە بۆنەی فیفاوە بەڵام مانگی یەک دەبینین ئەوانێ مەراسیمێکی زۆر شایستە ئەکرێ. شتێکی تر هەبوو کە بە هەڵە خەڵک لێی تێگەشت بوو هەمووی پێشتر میدیاکان میدیاکانی خۆمان کوردستان بڵاویان کردەوە کە ئاهەنگی باڵندۆرەکە ئاهەنگی باڵندۆر نەکرا واتە شتێک نییە بڵێ نەکرێت شتێک کە نەبێ ناتوانانی بیکەیت. شێوازی پێدانی خەڵاتەکە لەلایەن گۆڤاری فرانس فوتبۆڵەوە بەم شێوەیەیە. لە ساڵی 56ەوە مەراسیمی نییە. ئەم گۆڤارە ئەو یاریزانە داوەتەکە ئەچێتە لای وێنەی ئەگرێت بۆیە دائیمەن شتێک بڵاوە بێتەوە پێش ئەوە دوسێ ڕۆژ پێشەوە ڵێن سەردانی یاریزانە براوەکەیان کردووە هەرچەند ئەیانەوێت زۆر زۆر نهێنی بێت. زۆر باش چەند پەیوەندیەک وەرەگرم کاک ئەم خەڵاتە ئاهەنگی نییە تا بڵێی بۆی نەکراوە. زۆر باشە کاک هونەر وەرەگرم لە قەڵادزێوە بەڵێ کاک هونەر. کاک هونەر بەڵێ فەرموو. کاک هونەر. کاک هونەر گوێت لێمانە؟ گەر پەیوەندی تر ئامادە بێ کاک هونەر. هەموو کاتێکە باش فەرموو کاک هونەر. بەڵێ فەرموو. ئەمساڵ بە هەموو قانونێک کریستیانۆ رۆناڵدۆ شایستەی باڵۆن دۆر بوو. لەگەڵ ریال مەدرید و. زۆر باشە هیچ پرسیارێکت نییە پرسیاری تایبەت؟ بەڵێ. هیچ پرسیارێکت لەسەری نییە لەسەر شێوازی دابەشکردنی خەڵاتەکە؟ کاک هونەر دەست خۆش سوپاس بۆ پەیوەندەکە و بێگومان کاک هونەر یەکێ بوو لەوانەی کە بۆچوونی وایە کریستیانۆ ڕۆناڵدۆ شیاوی بردنەوەی خەڵاتەکە بوو گەر پەیوەندی تر ئامادە بێ کاک محەممەد وەرەگرم لە هەولێرەوە بەڵێ کاک محەممەد کاک محەممەد بەڵێ فەرموو. کاک محەممەدمان لەگەڵ نییە کاک خدر وەرەگرین لە بەرەکانی جەنگەوە بەڵێ کاک خدر. کاک محەممەد ئەم کاتت باش. هەموو کاتێکە باش کاک خدر گیان. کاک محەممەد بەڕێی من. بەڵێ. ئەلۆ. بەڵێ گوێمان لێتە کاک خدر فەرموو. کاک محەممەد. جان جان گوێمان لێتە فەرموو قسەت کە. بەڕێی من ڕۆناڵدۆ هیچ شایستە نەبوو. بۆ؟ کاک بەڵێ. بەداخەوە کاک خدر پەیوەندەکەی لەگەڵمان نەما. کاک شڤان وەرەگرم لە تەقتەقەوە بەڵێ کاک شڤان. ئەم کاتەت باش. هەموو کاتێکە باش کاکە شڤان فەرموو. سەرەتا بەخێرهاتنی کاک هێنەر دەکەم، بەڕاستی وەک ڕۆژنامەنووسێکی زۆر سەرکەوتوو دەیبینم. سەبارەت بە باڵۆن دۆر ئەمساڵ کە لە جیاوازیەکەی ئەوە بوو کە لەگەڵ فیفا باڵۆن دۆر جیابوونەوە، ڕەنگە ئێستا دوو خەڵات بێت جیاوازترە بۆ یاریزانان بەتایبەتی لەم سەردەمەی ڕۆناڵدۆ و میسی، ئەگەر ئێستاکانە ڕۆناڵدۆ باڵۆن دۆری بردووە، ئەگەر میسی بەدەست بەرێت ڕەنگە خەڵاتەکان شێوازێکی تر ببینێ بە خۆیەوە، بەڵام ئەمساڵ بە تایبەتی من یەک پرسیارە لە کاک سێنەر دەکەم، ئایا بۆ باڵۆن دۆر وەکو باشترین یاریزانی هەیە بۆ باش جوانترین گۆڵ و وەکو ئەو شتانەی نییە، ئەو خەڵاتانەی تر کە فیفا دیارەکە بە تایبەتی یانی باشترین یاریزانی ئافرەت ئەو شتانەی نییە، ئایا گەر ئەمانە بکا گەورەتر نابێ خەڵاتەکە یانی وەکو بڵێی باڵۆن دۆر تەنها باشترین یاریزان نەبێ ئەو شتانەی تری هەبێ؟ کاک شڤان مەبەستت لە چی بوو گەر بە کورتی پرسیارەکە دووبارە بکەیتەوانێ وازح نەبوو. یانی تەنها ئێستاکانە خەڵاتی باڵۆن دۆر و باشترین یاریزانی جیهانە، بەڵام فیفا خەڵاتی باشترین یاریزانی ئافرەت دەدا و جوانترین گۆڵ، ئایا ئەگەر گۆڤاری فرانس فوتبۆڵ بیر لەوە بکاتەوە ئەم خەڵاتانەش دابەش بکا ئایا باشتر نییە بۆی یانی گەورەتر نابێت زۆر باشە زۆر باش دەست خۆش کاک شڤان وازحە پرسیارەکە و دەست خۆش سپاس بۆ پەیوەندیەکە و کاک ئاراس وەرەگرم لە عەربەتەوە بەڵێ کاک ئاراس. کاک محمد جان ئەم کاتەو باش. هەموو کاتێکە باش کاک ئاراس گیان. باشی بێوەی بی. فەرموو برام. شەکی بەخێرهاتنی ئەو میوانە ئەکەم. سپاس. وەڵایی کاک محمد سەبارەت بە باڵان دۆر. بەڵێ. وەڵایی زۆر سەیرە لە ڕیاڵ مەدرید ڕامۆس یەکلایی کەرەوەیە بەس هەموو جار یەن بە ڕۆناڵدۆ. ئەمە و پرسیارەش هەڵەگرم بۆ کاک چێنەر. بە چ پێوەرێک خەڵاتی باڵۆن دۆر ئیراوە بە ڕۆناڵدۆ و نەیراوە بە ڕامۆس با ئەویش وەڵامتان باتەوە. تەواو؟ کاک ئاراس؟ بەڵێ. وەڵا ئیتر ئەوە شتێکە دیاریە سەیرەکەی لە هەموو بەس لەم کاتی جامی یانەکانا نەبێت کە ڕۆناڵدۆ تۆزێ خۆی دەرخست ئەویش 90 دەقە بوونی نەبوو لە ساحەیا. سێ گۆڵەکەی ڤۆڵفسبۆرگیش هەر سێکی ڕۆهین کردی ڕامۆس کردی بەهۆ کاک چێنەر با خۆی وەڵام بباتەوە من ئەڵەگرم بۆ کاک چێنەر لەبەرئەوەی چێنەر وتی بڕوام وایە ڕۆناڵدۆ شایستەی بردنەوەی ئەو خەڵاتەیە با بزانین بە چ پێوەرێک ڕۆناڵدۆ دیاری کراوە لە ڕیاڵ مەدریدا ئەو خەڵاتەی پێ دراوە دەستت خۆش کاک ئاراس گیان. پرسیاری ترت نەبوو؟ کاک محمد تۆ سەیرکە سەیرکە لەگەڵ ئەتلاتیکۆ مادریدا هەر ڕامۆزە لەگەڵ ئەتلاتیکۆ مادریدا هەر ڕامۆزە ڕۆناڵدۆ نەوەک لە ڕیاڵ مادرید لە مانسەریشا لە نیایەکانا هیچ بوونی نەبووە ئەو ساڵە ساڵی نازانم 2007 بوو یا هەشت بوو لەگەڵ مانسەرا چوونە نیایی لەگەڵ چڵسیا پەنارتێکی فەوتان زاڕ و زۆڕە گریا. لێرەوە لامپارد بوو نازانم کێ بوو پەنارتێکی فەوتان ئیتر لە چۆنێ بوو مانسەر کاسەکەی برد. دەستت خۆش بێ بەڵام هەر ئەو یاریەش خۆی گۆڵەکەی کرد با مەعلوماتت لابێ کاک ڕەسوڵ وەرەگرم وەکو دوا پەیوەندی بەڵێ کاک ڕەسوڵ کاک ڕەسوڵ. سلام علیکم کاک محمد گیان. علیکم السلام و رحمة الله کاک ڕەسوڵ. بەخێرهات کاک سنوریش دەکەم. سپاس کاک ڕەسوڵ گیان فەرموو. وەڵای دەربارەی باڵندۆر ئەمن شەر بۆچونی خۆمە بەڕاستی باڵندۆر بەس زۆر بە کورتی لەبەرئەوەی. ڕۆناڵدۆ یاریزانی گەورە من لە ڕۆناڵدۆ کەم ناکەمەوە بەڵام ڕۆناڵدۆ ئەو ساڵ بە هیچ پێوەرێک لە پێش میسی نە گۆڵی بترا میسی گۆڵی بترا پاس یەکلاکەرەوەی بترا مراوەغەی بترا بەس لەبەرئەوەی دەست کەوتی نە تۆپی ئاڵتونی پێ نادرا ئەوە یەک دووەمیشیان ڕۆناڵدۆ حازرە لەسەر لەسەر سفرەی حازرە گۆڵێکی ڕۆناڵدۆ پێ بڵێ دوو یاریزان تێ پەڕێنی شتێکی ڕۆناڵدۆ پێ بڵێ بە هەوڵی خۆی بێ ئەو برادەرانە هەموو شتێکی بۆ دەکەن بەڵام من بۆچوونێک لەسەر باڵندۆر دروست بووە لایەنی بازرگانیەکە بەسەر باڵندۆرەکەیدا زاڵە واتە ئەم ڕۆناڵدۆ کوڕێکی خاڵی خەشکەیە و پرسیار ڕیاڵ گۆڵی مەدرید یانەی لا گەورەی گرنگتریان سەدەیە مەسەل ئەوەیە دەنا باشە کاک ڕەسوڵ ئەوە کاک چێنەر دەپرسێت تۆ گۆڵە لا گرنگە یا نازناو؟ بەداخەوە پەیوەندەکەی کاک ڕەسوڵیش نەما. جوابی ئێوەش کاک بێینە سەر کێشەیەک هەیە لە نێو ئێمەیە یعنی بە جدی کاتێک من بیرمە 2012 بەرنمەیەکم لەگەڵ تۆیا کرد ڕەخنەمان لەوە گر یعنی یەکەم دوای ئەوەی کە پاش دابرانە ڕۆناڵدۆ تۆپی ئاڵتونی بردەوانێ بەرنمەیەکمان کرد لەسەرەوەی کە ڕۆناڵدۆ شایست وابزانم ئەو ساڵی ڕێبری بوو کە وتمان ڕۆناڵدۆ شایستەی بردنەوەی ئەو خەڵاتە نییە لەو لاوە هاندەران هەمووی کەوتنە سەرین ڕۆناڵدۆ خا عەتفی لایەنگریمان زۆر زۆرە ئێمە. ئایا ئەم قسانەی کە وترا لە پەیوەندیەکانا با بزانم وەڵامی تۆ چیە؟ تا چ پێوەرێک ئەمانە یانی لە چوارچێوەی ڕیازەیا جێیان ئەبێتەوە؟ ئەزانی چۆنە ئێمە بەداخەوە تۆزێک ڕۆحی وەرزشیمان کەمە. ئەمە نەک لە هەموو نەک لە هەموو ژیانمانە ڕۆحی وەرزشیمان کەمە. واتە دۆڕاندن قبوڵ ناکەین. ئەمە یەک. دوو کە من ڕەخنەیەکم کاتێکا خودی خۆیان قبوڵ یەکەن دوای یاری کلاسیکۆ میسی پیرۆزبایی لە ئەوروپا هەڵبژاردنێک ئەکرێ لە ئەمریکا ئەکرێ دۆڕاوەکە پیرۆزبایی لە براوەکە کە لێرە پێی ناخۆش ئەمە با من یەک داتا بم بە هاندەرانی هەردووانە کە من گلەیم لە هاندەرانی مێسی و ڕۆناڵدۆ ئەم خاڵە زۆر گرنگە حەزەکەم بە وردی خۆیان بچنەوە پێیە زۆر باش لە 2010ەوە تا ئێستا ماوەی 8 ساڵی ڕابردوو ئەم دوو یاریزانە بە بەردەوامیەکیان نۆ ساڵە نۆ نازناوە پێنج بە چوار خەڵاتەکەیان بردوێتەوە ئەم ئەم ساڵ ئەگەر تۆ پێ دوا بێ ساڵێک مێسی لەبەرەوەی گۆڵی زۆری کردووە نازناوەکەی بیتێ ئەو ئاوڕ بەرەوە لە ڕابردووە ساڵێک مێسی گۆڵی کەمتر کردو نازناوی بردووە لە دلی خۆتە ئەوەی لێ بسەنەرەوە ئەمان پێوەرەکانیان ئەگەر من هاندەری مێسی بێ پێوەرەکەی ئەم مێسیە. ئەگەر هاندەری ڕۆناڵدۆ بێ پێوەرەکەی ئەم ڕۆناڵدۆیە نمونەیەکی کە ئەم ساڵ ڕۆناڵدۆ زۆرترین نازناوی بردووە مێسی زۆرترین گۆڵی کردووە 2016 ساڵێکی کە ئێستا هاندرانی مێسی ڕەخنیان لەوەیە ئەڵێن گۆڵ گرنگە پاس یەکلاکەرەوە گرنگە من و تۆ دانیشتین ساڵێکی کە مانگی دوانزە تۆ من من داوت کەرەوە بە گەرەنتی لەگەڵ تایکەم شتەکە پێچەوانە بکەرەوە مێسی نازناو بەرێ ڕۆناڵدۆ زۆرترین گۆڵ تۆمارکە ئەڵێن مێسی نازناوی بردووە شایستی تۆپی ئاڵتونیە واتە پێوەرەکەی ئەمان دە دڵ زیاتر بڕیاردەن وەک لە وەک لە لۆژیک و بە عقل لای ئێمەی کە لای من گرنگ بێ ئەم دوو یاریزانە یەکێکن لە گرنگترین یاریزانەکانی مێژوو من نەمبینیوە یاریزانێک نزیکەی ده ساڵ بەو ئاستە زۆر زۆر باشە بە بەردەوام بێ هەموو ساڵێ 40 گۆڵ 50 گۆڵ 60 گەشتە 90 گۆڵ ئاستی بەرز بێ نازناو لە دوای نازناو بەدەستی بێنن ئەمە یعنی زۆر زۆر کەموێنێ من نەمبینیوە پێشتریش زۆر زەحمەت بوو هەبوو بێ. لەبەر من ئەگەر میسی نەبووایە ڕۆناڵدۆ وا نابوو ئەگەر ڕۆناڵدۆش نەبووایە و میسی بەو شێوەیە نابوو. واتە ئێمە لە توانای ئەم دوو یاریزانە کەم ناکەینەوە. من ئەم قسەیە کە بەردەوام ئەیڵێمەوە. لە ماوەی هەشت ساڵ لە ماوەی هەشت نۆ ساڵی ڕابردوو ئەم دوو یاریزانە 10 ساڵ بەردەوام ئاستیان زۆر زۆر بەرز بووە بەردەوام شایستەی نازناوەکە بوون بەڵام ئەو ساڵەشی کە هەردووکیان زۆر زۆر باش نەبوون نازناویان نەبوو گۆڵیان کەمتر بووە بەپێی کۆمەڵێ هۆکار کە ساڵ بە ساڵ حەزەکەی چینە سەری یەکێکیان بوون بە باشترین یاریزان واتە چاوەکە لەسەر کامیان باشترن چاوەکە لەسەرەوە نییە کێ باشترین یاریزانی جیهانە بە بڕوای من دوو ساڵم هێناوە بە نمونە کە ئەم دوو ساڵە بەهێزترین نمونەیە کە من بەکاریێنم. زۆر باشە وەڵامێکی جوان بوو بۆی کە ساڵی داهاتووش ئەگەر شتەکە پێچەوانە بێتەوە ئەمان ئەوان بەو هەر شێوە بڕیارێکی دێن. کە ئەدەن وایە. زۆر باشە بچینە سەر چۆنێتی دابەشکردنی خەڵاتی The Best کە مانگی یەک دابەش دەکرێ. ئەوەی زانیاری بێ لای جەنابە بەشکە لای بینەرانیش ڕوون بێتەوە میکانیزمەکەی مانگێکی گۆڕاوە. میکانیزمی دابەشکردنی خەڵاتی The Best چۆن دەبێ؟ لە سەیا 25 ی دەنگەکان بە دەنگی ڕۆژنامەنووسەکان ئەبێ کە فیفا خۆی دیاریەکات، لە سەیا 25 ی تری بە دەنگی کاپتنی هەڵبژاردەکان ئەبێ، لە سەیا 25 ی تری بە دەنگی ڕاهێنەری هەڵبژاردەکان ئەبێ، بمبورە لە سەیا 25 ی تری ئۆنلاین ئەبێ، هاندەران دەنگەیەن لە سایتی فیفایا لەو کێیان پێ باشترە وەکو باشترین یاریزانی جیهان. واتە ئەندامانی فیفا بەشداری ئەمە ناکەن وەک ئەوەی پێشتر کردویانە؟ من ناتوانم گەرەنتی پاک و پوختی هیچ شتێک بەم کە لەبەردەستمان نەبێت چاودێری نەکەم، بەڵام ئەبێ بیبینین بزانین چۆنە، بەڵام ئەوەی کە لە ڕابردووە ئێمە بەرچاومان بووە بەردەوام گەندەڵی زۆر لە فیفایا هەبووە، لە یوفا ئەم گەندەڵیە کەمترە، خەڵک بەردەوام ئەڵێ ئەوە نییە پلاتینیش سزا درا، بیریان چۆتەوە کە پلاتینی لەسەر گەندەڵی یوفا سزا نەدرا، ئەو کاتەی مستەشاری پلاتەر بوو لە ساڵی 1998 یا 99 پلاتەر ملیۆنێکی یاوەتێ لە فیفا بۆ پلاتینی لەسەر ئەوە سزا دراوە نەک لە گەندەڵیەک کە لە یوفا کردبێتی، بۆیە هەموو چاوەکان گەندەڵەکان لەسەر فیفایە، بێم ئەنجامەکە ببینین دواتر بزانین ئەوەی کە ئەتکرێت ڕۆژنامەنووسان کاپتنەکان ڕاهێنەری هەڵبژاردەکان ئەکرێت دوای دەنگەکان ببینین، بەڵام ئۆنلاین من گەرەنتی ناکەم نازانم چۆن بۆ دواتر. ڕۆژنامەی مۆندۆ دیپۆرتیڤۆ ئەڵێ بۆ بردنەوەی خەڵاتی باشترینی جیهانیش یەکلابۆتەوە، ڕۆناڵدۆ خەڵاتەکەی بردۆتەوە، بەڵام جیاوازی دەنگەکانیان لەگەڵ میسی هێندەی باڵۆن دۆر جیاوازییەکان زۆر نیە، لەبەرئەوەی دەزانین ڕۆناڵدۆ لە بردنەوەی ئەم باڵۆن دۆرەیا ڕیکۆردی تۆمار کرد بەوەی کە جیاوازیەکی زۆر زۆری هەبوو لەگەڵ ڕکابەرەکانیان کە پێشتر شتی لەم جۆرە لە بردنەوەی باڵۆن دۆرا ڕووی نایەوە. تا چەند بڕوات بەم مانشێتەی یانی ڕۆژنامەی مۆندۆ؟ ئەوە زۆر گرنگە کە مۆندۆ دیپۆرتیڤۆش بوو هەر وتی وتی ڕۆناڵدۆ نازناوەکەی باڵۆن دۆری بردوێتەوە. دیارە ئەم هەواڵەش گرنگی خۆی هەیە، بەڵام هێشتا زووە، دە ڕۆژێکمان ماوە زیاترمان ماوە بۆی کە بزانین کێ ئەم نازناوە ئەباتەوە. بەڵام واقعەکە ئەومان پێڵێ کە برادران زۆر ڕخنیان لە خەڵاتەکەی ڕۆناڵدۆ کرد، بەڵام واقعەکە ئەومان پێڵێ خولی ئەو خولی یانە پاڵەوانەکان زۆر گرنگە، جامی ئەوروپا زۆر گرنگە، نازناوی گەورەیە. ئەوانە وای کرد کە ڕۆناڵدۆ ببێتە باشترین یاریزانی باڵۆندۆر و بۆ فیفاش گرنگ بێ. ئەگەر کات ماوە حەزەکەم بچینە ساڵ بە ساڵی مێسی و ڕۆناڵدۆ گە بە کورتیش بێ باسیان بکەین. بۆ باشە ئەوە بۆ وێڵمەوە، بەس با من دوا پرسیاری خۆمت لێ بکەم پێشەوەی بچیتە سەرەوە باسەی خۆ، بەوەی کە ڕامۆس گۆڵی یاری کۆتایی چامپیۆنزلیگی کرد، ڕامۆس گۆڵی یاری بەرشەلۆنەی کرد، ڕامۆس گۆڵی یاری سوپەری ئیسپانی کرد، بۆ ڕامۆس براوەی تۆپی ئاڵتون نەبوو، بۆ ڕۆناڵدۆ براوەی تۆپی ئاڵتون بوو. ئەمە بەدەست منێ لە تۆپی پێدا بەردەوام هێرشبەران گرنگترن، بەو پارە زۆرەی کە بە هێرشبەرە درێ بە بەرگریکار و ئەمانەی کە نادرێ، ئەمە واقعی تۆپی پێیە. ئەمە یەک. دوو، هۆکارێک هەیە لە پشت ئەوەی کە تۆپی پێی جیهان دابەش بوو لە نێوان بەرسلۆنە و ڕیال مەدریدا، ئەم دوانەش لە مێسی و ڕۆناڵدۆیا چڕ بوونەتەوە. ئەمە وای کردووە ڕیکلامێکی زۆر لە جیهانە بۆ ئەم دوو یاریزانە بڕوا، بۆیە میدیا زۆر زۆر باسیانەکە، بۆیە وای کردووە کە خەڵکێکی زۆر بەردەوام ئەم دوو یاریزانەی لە بەرچاو بێت بۆی کە دەنگیان پێ با، وەکو وتم لە دەنگدانە ئەمە کاریگەری زۆری هەبووە لەسەر دیاریکردنی خەڵاتەکان. لەو لاشەوە بیرمان نەچێت کە ڕامۆس جامی ئەوروپایەکی باشی نەبوو، ڕۆناڵدۆ نازناوەکەی بردووە، ڕاستە لە یاری کۆتاییدا پێکانی هەبوو دانیشتووە، بەڵام ئیتر ئەو واقعی تۆپی پێیە. لە ڕابردوودا گەڵن ئەلەن ڕۆناڵدۆ یەکەم نازناوی بۆ پرتوگال بەدەستهێنا، ئەوە گرنگی پێ ئەدرێ نەک ڕامۆس، هەرچەندە ڕاستە لە یاری کۆتایی زۆر گرنگ بوو، بەڵام وەکو وتم ئەو هۆکارانە وای کردووە کە ڕۆناڵدۆ نازناوەکە بەدەست بێنێ. دوو تاکیدیشەکەی تۆ کە ڕۆناڵدۆ شایستەیە. بە بڕوای من شایستەیە بەڵێ. زۆر باش فەرموو باسێک دوو سەردەمان هەبوو پێشتر حەزم کرد باسی کەم، سەردەمی پێش مێسی و ڕۆناڵدۆ و سەردەمی دوای مێسی و ڕۆناڵدۆ. زۆر باش. ئەگەڕێمەوە بۆ دواوە لە تەمەنی خۆمەوە باسێکم 82 ئێمە ئیتالیا کاسی جیهانی بێ پاولۆ ڕۆسی بۆ باشترین یاریزانی جیهان. 86 بوو باڵۆن دۆر بردیەوە. 86 ئەرجنتین جامی جیهانی بردەوە مارادۆنا باڵۆن دۆر بۆ ئەوروپیەکان بوو پلاتینی بردی. ئەمە با لێرا بمێنێ. نەوە ئەڵمانیا جامی جیهانی برد ماتیۆس باڵۆن دۆری برد. 94 بەڕازیل بردی ڕۆماریۆ باشترین یاریزانی فیفا بوو. 98 زێدان فەڕەنسا هەردوو خەڵاتەکەی برد. 2002 ڕۆناڵدۆ هەردوو خەڵاتەکەی برد. 2006 کەنەڤارۆ هەردوو خەڵاتەکەی برد. کە مێسی و ڕۆناڵدۆ هاتن ئەمە گۆڕانکاری بەسەرا هات. کە مێسی و ڕۆناڵدۆ هاتن 2010 مێسی باڵۆن دۆری برد، 2014 مێسی باڵۆن دۆری برد. واتە لە ڕابردوودا نازناوەکان هۆکارێکی گەورە بوون، بەڵام لە ئێستادا مێسی و ڕۆناڵدۆ چەند هۆکارێک وای کردووە کە وەک پێشتر وتم negative و positive ە وای کردووە کە ئەم دوو یاریزانە هەردووکی پاڵنەر بێ بۆ ئەوەی کە بۆ خەڵکەڵێ بۆ هەر تەنها ئەم دوو یاریزانە بۆ لە ڕابردوودا چەندین ناومان هەبوو شتێکی کە بڵین ڕاستە بۆ هەرم دوو یاریزانە دیار من جاری وایە بیرەکەمەوە باشە کوا یاریزانەکانی تر کوا لە ساڵانی ڕابردووە ئێمە ئاوڕ بینەوە 2006 لە 2007 لە تا دە ساڵ بچینە دوا تا 97 و 96 96 و 97 ڕۆناڵدۆ دوو خەڵاتی بردەوە 99 ڕیڤاڵدۆ بەڕازیلی خەڵاتێکی کەی بردەوە دواتر 2002 ڕۆناڵدۆ بەڕازیلی 2007 کاکا بەڕازیلی 2005 و 2004 ڕۆناڵدینۆ لەم یەکیان لەم دوانیان واتە بەڕازیلیەکان کۆنترۆلیان کردبوو زۆر بە باشی بەڵام لە دوای کاکاوە ئەستێرەیەکی گەورەی بەڕازیلیمان نییە بێ لە ئەوروپا کێبڕکێ ئەم دوانەمان بۆ بکە واتە بەڕازیل کە یەکێک بوو لە ئەوانی کە ئەستێرەی گەورەی پێشکەشی جیهان نەکرد بۆ نازناوەکان بەڕازیل ئەمە لە دوای کاکە کوژاوەتەوە ئێستا نەیمار وردەورە دەرکەوتووە ئەمە خاڵێکی وای کردووە کە مێسی و ڕۆناڵدۆ کۆنترۆل ئێمە بکەن خاڵێکی کە ئەوەیە کە خولی ئیتالی خولی ئیتالی لە ڕابردوودا شێفچنکۆ نێدڤد باسمان کرد کۆمەڵی یاریزانی زۆر باشی هەبوو یانەکانی ئیتالیا و هەڵبژاردەی ئیتالیا و کەنەڤارۆمان بیرە ئەمانە زۆر بەهێز بوون بەڵام خولی ئیتالیا پاشەکشەی گەورەی کردووە ئەمەش وای کرد کە هۆکار بن بۆ زۆر کەم ماوە. کاتی زۆر کەم ماوە خاڵە negative ەکان کە خەڵک ئەمە زۆر بە دوای گەڕێ حەزم کرد باسی کەم 2010 وەکو وتم بە بڕوای من بە هەموو واقعێک مێسی شایستە نەبوو لەگەڵ گەورەی ما بۆ مێسی کە باشترین یاریزانە کە بینی بێتم شنایدەر دووەمی جامی جیهانی پێنج گۆڵی کردبوو گۆڵکەر بوو خولیانە پاڵەکان خولی ئیتالی جامی ئیتالیا لە یاری کۆتایی بوو لەبەرەوە بوو نازناوەکە بەرێت ئینێستا چاڤی بەڵام مێسی بوو شنایدەر چوارەم بوو ئەمە 2010 کە ئەمە ژوای کرد کە ئەم دوو یاریزانە هەر بمێنەوە 2000 سیانزە ڕۆناڵدۆ 2013 بایرن میونخ خولی یانە پاڵەوانەکانی بردەوە ڕۆناڵدۆ گۆڵکاری خولی بۆ نازناوی برد ئەزانی لەبەرچی لەبەرەوەی 62 گۆڵی کرد گۆڵکاری ئەوروپا بوو زۆرترین گۆڵی کردبوو کە 62 گۆڵی نەبوو چاوەکان ڕێری 20 شتێک گۆڵێ بوو لە هەموو ساڵەکە چاوەکان لەسەر گۆڵکەر بوو بیرمان ڕێبری پێنج نازناوی بردبوو ئێمە بیرمان چۆرەوە 2012 ئینێستا جامی ئەوروپای بردووە چاوی جامی ئەوروپای بردووە پێرلۆ خولی ئیتالی بردووە خولی ئیتالی بردووە لە یاری کۆتایی لەگە ئیسپانیا زۆر باش بوو 2012 زانی مێسی چی بردووە بەس جامی شا بۆ باشترین یاریزانی جام بۆ لە بەروی 91 گۆڵی کرد لەو ساڵەیە واتە ئەو ساڵە گۆڵ پێوەر بوو بەڵام ئەگەر پێوەرەکان لە بینی مێسی و ڕۆناڵدۆیە تا ئێستا لەو باوەڕیان دوو ساڵ دیکەش بەردەوامە بێ. زۆر سپاس سپاسی ئامادەبوونی چێرە عەبدولقادر ڕۆژنامەنووسی وەرزشییەکەم. بەو هیوایەم بینەران پەیامی تەواویان لەسەر چۆنێتی دابەشکردنی خەڵاتی باڵۆن دۆر و The Best وەرگرتبێ و بێگومان لە داهاتووش خەڵاتی The Best دەبینین چۆن دابەش دەکرێ و قسەو باسمان لەسەر بێ دووبارە سپاسی ئامادەبوونەکەم. هیوادارم ئەگەر هین بوو جارێکی کەش هەر کێشە دروست بووە هین لە خزمەتان. پشتیوان بەخوا کاک هێسێنەر گیان زۆر سپاست دەکەم دووبارە. خۆشەویستانم بەرنامەی ئەمجارەی دەرەوەی یاریگاشم پێشکەش کردن شاد و کامەران بن خواتان لەگەڵ.